سێ مانگ گەورم نەگردەوە، هێشتا بەر منش نەگردە ها وەت ئیلا بێ تەفعیلەکەم یەڵە ڕات بە وەرەگرم. من لە بەردەمی بانقی TBI م لە شاری سلێمانی، ئەو لۆد و قەرەباڵخەی کە هەیە لە بەردەم ئامێرەکانی ATM کە موچەخۆران دەیانێ موچەکانیان وەربگرن کە چەند ڕۆژێک ئەم گرفتەیان بۆ دروست بووە. من بە پێی زانیاریانی دەستم کەوتووە لە بانقەکەوە باسیان لەوە کرد کە ئەم کێشەیە کێشەی نەبوونی پارە و ئەم بابەتانە نییە، کێشەکە لە ڕووی تەکنیکیەوەیە، هاوکات لە ڕووی کێشەی ئینتەرنێت و چەند بابەتێکی دیکە، یاخود لە ڕێگەی ئەوەیە کە ئەو کەسانەی کە دێن ئەم ئامێرە بەکاردێن یاخود ئەو کارتە بەکاردێنە شارەزاییان نییە تیایدا، بۆیە گرفتیان بۆ دروست دەکات. شەرت نییە موچەخۆران بە تەنیا بێنە بەردەمی بانقی TBI موچەکانیان وەربگرن. لە شاری سلێمانیدا 28 ئامێری ATM هەیە و بەسەر سەرجەم شارەکەدا بڵاوەی پێکرا و موچەخۆران دەتوانن لەوێ موچەکانیان وەربگرن. ئەمەی کە بینن لێرە ئەو لۆد و قەرەباڵغەیە کە موچەخۆران هاتوونەتە بەردەمی بانقەکە تاوەکو کێشەکانیان چارەسەر بێ. سڵاو لێ بێ، لە ساعت چەنەوە لێرەی؟ تاقەت قسەم نییە خۆ خۆ لە خۆم بێزار. باشە، لە خۆ بێزاری لە کێکەوە چاوەڕێیەکەی بۆەوە؟ لە سەعات حەوت لێرەی. حەوت؟ ئەرە وەڵا لە حەوت لێرەی. چی پێڵێ؟ چیان پێوتی؟ یە ئەوە تا جەسە جیازەکە وەسیا ئیش ناکە ئەڵێ. ئەرە وەڵا. ئەمەی تۆ ئێستا چی بوو؟ ئەمە بەس ئەمەوێت تەفعیلی کەم تەواو، بەس بڕۆم تەفعیلی کەم و ڕاتبەی پێ وەرگرم. ئیش یەک دەقەی وەی من. لە کوێ هاتووی؟ لە دووز خورماتوو هاتوومە. لە دووز خورماتوو لە حەوتی بەیانیەوە لێرەی؟ ئا. چەندێکە چاوەڕێی مووچە ئەکەی؟ سێ مانگ گەورم نەگردەوە. هێشتا بەر منش نەگردە ها. وەت ئیلا بێ تەفعیلی کەم یەڵە ڕات بە وەرەگرم. ئەمە یەکەم جارە کە یەیتە ئێرە؟ بەڵێ. دەستەکانت خۆش بێ. بەڵێ لێرە ژمارەی زۆر لە موچەخۆرانی لێوان کە لەسەر ژماری من لەسەر بانقی TBI ن هاتوونەتە ئێرە تاوەکو کۆدەکانیان. مامە جا چۆنی؟ لە کێکەوە لێرەی؟ لە بەیانیەوە لێرە. سەعات چەند؟ لە سەعات دەوە. گرفتەکەی تۆ چییە؟ گرفتەکە ئەوەیە دوێنێ کاریان کردیان بڕۆ تەواو ئەڵێ دیسانە بێتەوە بایکۆتەکەی بگۆڕی، بارکۆتەکە بگۆڕی، دیسان و سەرمان گرتەوە بۆ سەعات 1:30 2 جا بەرەمان داکرد. ئەمانە چاکیکەین، ئەگەر چاکیش نەکرا کە تۆ سبەینێ تەواو. تۆ ئەبوو هەفتەی ڕابردوو مووچەوەری. من لە دووشەمەوە خەریکمەوە، دووشەمەیە، دووشەمە بۆ دووشەمە. زۆرە دەست خۆش بێ. بەڵێ گرفتەکان جۆرە و جۆرن لێرە، تایەتی کۆدەکەی بۆ نەگەڕاوەتە، یاخود تایەتی کە کارتەکەی کە کردوتە ناو جیازەکەەوە کارتەکەی ڕاکێشاوەتەوە جیازەکەەوە نەیتوانیەوە ڕایکێشێتەوە، یا چەندی کێشەی تریتایە. ئەوەی کە هەیە لۆد و قەرەباڵغی زۆر لە بەردەمی ئێرە هەیە. ئەمڕۆ لۆدەکە کەم بۆتەوە، بەڵام بە هەمان شێوە هاوڵاتیان گرفتیان هەیە. من ئەوەی کە بانقەکەش باسییان کرد کە گرفتەکە زیاتر لە ئەوەیە کە هاوڵاتیان شارەزای بەکارهێنانی ئامێرەکە نین. ئەوان نەحقی هاوڵاتیانیش ناکرێن لەبەرەی کە نوێم ئامێرە و لە هەموو شوێنێکیش کارمەندی هەژماری من لە لای ئامێری ATM ەکان دانراوە، بەڵام لە بانقی TBI لە لای ئامێرەکانی TBI کارمەندی هەژماری من دانەنراوە بۆی کە هاوکاری هاوڵاتیان بکەن. هەر باسی ئەوەشیان کرد هاوڵاتیان دەتوانن لە ATM ی بانقەکانی دیکەش موچەکانیان ڕابکێشن، بەڵام ئەو عمولەی ئەبێت عمولێکی زیاتری لێوەردەگیرێت. بۆیە داوا لە هاوڵاتیان دەکەن کە پەلە نەکەن یاخود سەردانی بنکەکانی دیکە بکەن. کاتێک کە کۆدەکەیان بۆ هاتەوە کۆدەکەیان بەگەڕخست دەتوانن لە شوێنی دیکەش وەریگرن. ئەو لۆت و قەرەباڵغیە لە بەردەمی بانقەکە دروست نەبێت، لەبەرەوەی ئامێرانە هەندێک جار jam ئەبن کە بە بۆی زیا بەکارهێنانەوە، بەڵام سەرجەمیان پارەی تیاوی کە باسیان کرد. بەڵام هەندێک لە هاوڵاتیان باس لەوەکەن کە یەک هەفتەیە چاوەڕوانی موچەن و تا ئێستا موچەکانیان وەرنەگرت.